بەناوی خوای بەخشندە و میهرەبان. بەڕێزان ئێرە ئەو گۆمەی کە دەیبینن ئاوە پێی دەڵێن گۆمێک کرمە سووران، بەو ناوەیەوە بەناوبانگە. وا پێدەچێ ئەو ناوە لەوەیەوە هاتبێت ئاو گۆمە کە ساڵانە بەفر دەباری لە زستان و ئەوانەدا زیاتر هەر ئاوی بەفرەیە کە دێتەوە ناو ئەو گۆمەیەی گۆمێک دروست دەبێ و تاوەکو ئاخیری هاوینێش ئەو گۆمە وشک نابێت، لەبەرئەوەی ئاوی کانی و ڕووبار و ئەوانەی بەسەرەوە نیە، هەر ئاوی بەفرەیە. تەماشا دەکەی وردە وردە ئاوەکەی کەم دەبێت و جۆرێک لە کرمی سووری دەکەویتە ناوێ و کرمی پەیدا دەبێت ئەو گۆمەیە، بۆیە لەوەوە ناویان ناوە گۆمێ کرمە سووران. ئاوە پێی دەڵێن گۆمێ کرمە سووران بەهۆی بەفرێوە زستانان کە بەفر دەبارێت لە بەهار و هاویناندا ئێرە دەبێتە گۆمێک و دادەوەستێت و زیاتر لە ئاخیری هاوینێدا ئەگەر وشک بێت، ئەگەنا ئاوی هەر تێدایە و بەو ناوەیەوە بە گۆمێ کرمە سووران بەناوبانگە. هیچ ئاویشی لەبەر ناڕوا، هیچ مەجالی نیە. هیچ ئاویشی لەبەر ناڕوا، یانی مەجالی نیە لەبەری بڕوات، بەڵام هیچ ئاوێکیشی نایەتەوە ناوێ، تەنها ئەوەیە ئاوی بەفرەی دێتەوە ناوێ، بۆیە لەوە ناویان ناوە گۆمێ کرمە سووران.